بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا بەوەی بەڕێز و خۆشەویست شاد دەبینەوە. تەوەری ئەمشەوی بەرنامە قسەکردن دەبێت لەسەر ئەنجامەکانی چامپیۆنزلیگ و گرنگترین یاریەکانی هەفتەی داهاتووی خولەکان بەتایبەتی وەستانێک لەسەر شکستی ئەرسناڵ و یەکسانبوونی ناپۆلی و بەرشلۆنە کە لە دیارترین ئەنجامەکان بوون دواتر بردنەوەکەی ئینتەر لە ئەتلەتیکۆ مەدرید کە قسە و باسی ئەمشەومان دەبێت. بە خۆشحاڵیشەوە ئەمشەو لەگەڵ هەریەکە لە کاکە محەمەد حاجی ڕانەری تۆپی پێ بەخێرهاتنی جامی هاوڕێیەکەم و هەروەها کاکە بڕیار تاهاش کە لە ستۆدیۆ جاری تر لەگەڵمان میوانە. بڕیار گیان تۆش بەخێر بێی. سپاس. کاک محەمەد سەرەتا لە تۆ دەست پێ دەکەم، بەڵام بە کۆی گشتی دەست پێ یەکەم پێش ئەوەی بچمە سەر وردەکاری یاریەکان. هەموو کات دەوترێت چامپیۆنزلیگ لە قۆناغی شانزەوە دەست پێکا، دەستپێکی یارەکانی چوونیش تقریبا نزیک دەبینەوە لەوەی کە یارەکان چەندی بێزە و چەندی بێز نیە بیلفال ینی بەرەو سەتای ڕوون. بابزانام سەرنجی تۆ لەسەر کۆی گشتی ئەنجامی یارەکانی چوون لە قۆناغی شانزەی چامپیۆنزلیگ چییە؟ یعنی ئەگەر سەرنجێکی گشتی لەسەر کۆی گشتی یارەکانی چوون بێ. زۆر سپاس کاک محمد گیان، خۆشحاڵم. بەتاکید یانە پاڵەوانەکان باڵانس و قورسایی خۆی هەیە لەسەر هەموو ئەو یانانەی کە تیا بەشدارن و وەپەڕنێتەوە بە قۆناغی شانزەی پاڵەوانەتیەکە. ئەنجامەکان تا ڕادەیەک لە هەندێکیان شۆکهێنەر بوو، بە تایبەت لە یاری پۆرتۆ و ئەرسیناڵ کە لە دوایین ساتەکانە ئەرسیناڵ بە گۆڵێکی بێوەڵام یاریگای جێهێشت و ئەنتەر و ئەتلەتیکۆ مەدریدیش بینیمان هەرچەنە باڵانسی یاریکردنی هەردوولا لێکۆ نزیک بوون، بەڵام ئەوەی کە بینیمان ئەنتەر بە گۆڵێکی بێوەڵام ئەتلەتیکۆی تێپەڕاندووە، هەرچەندە هێشتر یارەکە تەواو نەکراوە و بەرشلۆنەشمان بینی لەگەڵ ناپۆلیا، هەرچەنە پێوەری یاریکردنی بەرشلۆنە و ناپۆلی جیاوازیەکی زۆری پێوە دیار بوو و هەموو پێشبینیەکانەوە بوو کە بەرشلۆنە ڕووبەڕووی یانەیەک بووەتەوە کە ئەتوانێت لە قۆناغی شانزە بە ئاسانی یاری لەگەڵاکا و و لە یەکەم یاریشا ئەوە دەربخات کە چاوەڕێی یاری گەڕانەوە نەکات، بەڵام بینیمان کە یاریەکە هاوسەنگ بوو سەرباری ئەوەی کە ناپۆلی بە بارودۆخێکی زۆر زۆر ناجێگیردا ڕۆ. بە گشتی ئەنجامەکان تا ڕادەیەک وەک کە وتم هەندێکیان شۆکهێنەر بوو، هەندێکیشیان واقیعی بوو، هەندێکیشیان باڵانسی حەقیقەتی ئەو مودەڕیبە تازە و ئەو ئەو پێکهاتە و ئەو ئەو تیپانەی دەرخست کە بڵێین هاتبوونە قۆناغی شانزە و وە لە دوایشدا بەڕاستی کاک محەمەد هیچ یانەیەک ئەوەندە مەسەلەن بۆ منە حسابات و باڵانسی لاواز نییە کاتێک کە دەپەڕێتەوە بۆ قۆناغی یانە پاڵەوانەکان وە لە قۆناغی شانزەیش ئەتوانین بڵێین هەر یارییەک هەر هەر تیمێک هەر ڕاهێنەرێک قورسایی و باڵانسی خۆی هەیە لەسەر ئاستی پاڵەوانێتەکە. دەست خۆش. تەقریبەن سەرنجەکەی کاک محەمەد تۆزێ لە دۆخی چامپیۆنزلیگ باسی کرد ئەوەی کە با منیش هەر ئەم پرسیارەشم گشتی بێ پێش ئەوەی بچمە سەر وردەکاری مانچستەر سیتی تا ڕادەیەک ڕیاڵ مەدرید شەش یاری تر ماوە بۆ یاری گەڕانەوە بۆ یاری گەڕانەوە کە ئەنجامیان تیا مابێ و کوڕ ڕکابەرەکان کە تێیدا ڕکابەری بکەن مەبەستت لە چی بوو شەش یاری تیا ما؟ شەش یاریەکەی چامپیۆنزلیگ شەش یاریەکەی شەش یاری شەش ڕۆڕیەکە ئەڵێم مانچستەر سیتی تا ڕادەیەک یاری پەڕیوەتەوە ڕیاڵ مەدریدیش لە پێشە شەش یارەکەی تر مەبەستم. بەڵێ ئەوەی کە باست کرد بەڵێ حەتمەن ئەو دویانەیە ئەم وەرزەی چامپیۆنزلیگ زۆر باش دەرکەوتونەتەوە تۆستی پێەکەیت کە دووبارە ڕکابەریەکەن و تا نزیکی قۆناغی چوارگۆشەی زێڕینم دویانەیە دەڕۆن ئەوەی کە شەش یانەکەی دیکە دەیبین ئەرکیان قورسە یعنی تەواوەرکی شەش یانەکەی دیکە قورسە هیچ یانەیەک ئەرکی ئاسان نییە ئەوەی کە بینیم تەنها ئینتەر میلان نەبێ بەو ئاستەوە دەرکەوتەوە کە پێشبینیمانە کرد درێژە بە ئەنجامە باشەکانی بدات و بەو ئاستەوە کە چۆن گەیشتە یاری کۆتایی چامپیۆنزلیگی وەرزی ڕابردوو تەنها ئەو نەبێت ئەگەنا ئەوانی دیکەرکیان قورسە. من بڕواشم وایە جیاواز لە ساڵانی ڕابردوو قۆناغی شانزەی چامپیۆنزلیگی ئەمساڵ بۆ یاریەکانی گەڕانەوە زۆرترین چێژ ماوەتەوە یانی ئەوە نەبوو یەکەم یاری زۆر تیپ ئەنجامەکان یەکلا بکەن و لەوەی کە دۆخەکەی تاڵ پێ نا ئەنجامێکی وامان نەبینی کە ئیتر بڵێی سەیری بایرن و بە ڕێژەیەکی زۆر شکستی بایرنمان هەیە یانی دۆخەکان پێچەوانەیە ئەنتەر بەو هەموو هێزە و بەو هەمووی کە لە یاری کۆتایی لە ئاستا باش بوو ئەنتەر میلان لە ئەنجامە باش بە نەبوو گۆڵێک بە بردوێتی گۆڵێک یانی مەبەستم لە ئەنجامەکانە من زۆر باش بە بەرشەلۆنە دەست پێ دەکەین لە سەرنجەکەی خۆشتەوە دەست پێ دەکەم وەکوی کە بۆ دۆخی ناپۆلی دەبینرا وەکوی کە گۆڕانکاری ماتزاری گۆڕانکاری ڕۆدی گارسیای بەسەرا و دواتر گۆڕانکاری ماتزاری دواتر ئەم تیپە پێش یاری بەرشۆنە دیسانەوە گۆڕان ڕاستە گۆڕینی ڕانەر ئێستا خۆم و خۆت لەسەرەوە کە باسی گۆڕینی ڕانەرمان ئەکرد زیاتر لایەنە ئیجابیەکەیمان باس کرد بەڵام بۆ دۆخی ناپۆلی و پێش هات کە بەرشلۆنە بتوانێت دەمیارە بەرێتەوە بە تایبەتی دوای ئەوەی کە چاڤی وتوێتی لە بەرشلۆنە ئەڕۆم تقریبا بەرشلۆنەیەکی ئارامتر و بەرشلۆنەیەکی بەهێزتر دەبینرێت بابزانم سەرنجی تۆ چیە لەسەر ئەم یەکسانبوونەوە بە تایبەتیش قبوڵ کراوە ئەم یەکسانبوونەوە بۆ بەرشلۆنە؟ خۆی کاک محەمەد ئەگەر پێوەرێکی زانستی لەسەر یاری ناپۆلی و بەرشلۆنە هەڵچنین ئەتوانین بڵێین تایم یەکەم هاف تایم یەکەم بەرشلۆنە هەموو ئامارەکانی بەلای خۆیان ڕاکێشا و توانی فەوز لە یاریەکە بەدەست بێنێت بەڵام وەک هەمیشە کە چوینە تایمی دووەمی یاریەکە چاڤی باڵانسی بیرکردنەوەی جارێکی تر لەدەستدا بەرامبەر بە خوێندنەوەی بە یاریەکە و بەرامبەر بەو یانی تۆش پێ وایە کاک محەمەد کە چاڤی بۆ تایمی دووەم خوێندنەوەی باشی نییە یانی و لەو ڕاهێنەرانە نییە کە perfect بێ بۆ تایمی دووەم بتوانێت خاڵی لاوازی خۆی خاڵی لاوازی بەرامبەر بدۆزێتەوانێ و هەمیشە لە تایمی دووەم ئەم ڕاهێنەرە گرفتی بۆ دروست دەبێت. ئەزانی کاک بڕیار خۆی ئیشەکانی دەرەنجامەکان دەرەخا یانی من و تۆ کە متابەعەی ئەم ڕاهێنەرەکەین بەڕاستی ئەکرێ یانی بە گشتی سەرنجمان لەسەر تایمی دووەمی ڕاهێنەر بێت چاڤی ناتوانێت باڵانسی بیرکردنەوەی ڕاگرێت من یانی لەو لەو فەترەی و چاڤی کاتۆتە بەرشلۆنە کە من متابعەیەکم بە وردی بەڕاستی زۆر حەزی بە ئیشی خێرا هەیە حەزەکە ئیشێک نیشان دا و یانەکە جێبێڵێت بەڵام نەگەشتە ئەوەی کە نیشانیشی بدات ئەوەتانە یانی بەڕاستی بڕیاری داوە کە یانەکە جێڵێ من با بێمەوە سەر ئەو پرسیارەی کاک محەمە و یانی پێوەری یاریەکەوە بوو لە تایمی یەکەم باڵانسەکە بەلای بەرشلۆنا بوو بەڵام لە تایمی دووەم ڕاهێنەر ئەتوانین بڵێن بەرشلۆنە توانای جەستەیی تەکتیکی لایەنی دەروونی دۆڕان بە ناپۆلی ئەمەش ئەگەڕێتەوە بۆی وە بەڕاستی پێشتر بەرشلۆنە هەندێک گرفتی هەبوو لە ڕووی تەکتیکیەوە کە چاڤی نەیتوانی یانی سەرکردایەتی ئەم تیمە بکا وەکو باڵانسی یاریکردن وەکو ناسنامەی یاریکردن بەرشلۆنە نیشان بدات هەندێک جار بە دەرەنجامەکانی هەڵە زەق و هەڵە گەورەکانی یانەکەی شاردۆ کە کە موشکیلەی یاریکردنی بوو بەڵام لەگەڵ ئەوەیشا بەڕاستی ئەم تیپە ئێستا لە دوای ئەوەی کە چاڤی بڕیاری داوە ئەڵێ لە کۆتایی وەرجێڵم دوو مشکیلە بە بڕوای من دوو مشکیلەی تری گەورەی دروست کردوە لە تیمەکە ئەویش ئەوەیە زیادی کردوە کێشەکان. بەڵێ بە تەئکید بە بڕوای من دوو مشکیلە ئەویش ئەوەیە کە بەڕاستی باڵانسی لایەنی دەرونی بۆتە مشکیلە لە ئوقدێکی دروست کردوە لە ناو تیمەکە کە ئەم تیمە نازانێ بە چ ئاڕاستەیەک ئیش دەکا بەرەو کوێ ئەڕوا مەسەلەن بۆ منە وەرزی داهاتوو لەگەڵ کوێ ئیشەکا ئەم یاریزانانە مەسەلەن بۆ منە چەندێکیان لە یانەکە دەمێننەوە کێ سەرکردایەتیان ئەکا و لایەنی جەستەیش بەڕاستی کە پەیوەندی بە لایەنی دەروونی هەیە لە ڕووی زانستیەوە ئەمەش گرێدراوە بۆ بۆ مشکیلانەوە کە ئێمە هەمیشە ئەیبینین لە تایمی دووەم زۆرێک لە یاریزانەکانی بەرشلۆنە لایەنی جەستەییان دابەزێت ئەمە ئەمە یعنی بەڕاستی من ئێستا بەرشلۆنە وا بینم یعنی بەبێ مدەڕیبیشەکە بەبێ ڕاهێنەریشەکە بەڕاستی حەزەکە پرسیارێکی گشتی دەکەم من پرسیارەکەم ئەکەم بۆی لە بیر نەچێت من زۆر زوو بیرم ئەچێت توانای جەستەیی ڕاهێنەری تایبەتی خۆی هەیە کە ڕوونە هەموو یانەیەک ڕاهێنەرێکی ئەزانم برای خۆی تایەتی ناسیاوە بەڵام لە تایمی دووەما ڕاهێنەر ئەتوانێت ئەم توانا جەستەییە بهێڵێتەوانێ بە ئایا بە لێدوانی حەماسی بێ بە ئامۆژگاری بێت بە چۆن بڵێ بە پاڵپشتێکی مەعنەوی بێت. پێوەرەکانی کاری ڕاهێنەرایەتی مەسەلەن perfect ەکان ئەوەی کە مەسەلەن لە ئەوروپا زیاتریشی لەسەر ئەکرێت و جەختی لەسەر ئەکرێتەوە ئەوە نییە کە تۆ مەسەلەن بۆ نە تەنها بە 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 تەمرین بە مەشق بتەوێت توانای جەستەی بەرز کەیتەوە هەندێ مەشق هەیە لە زهنی ئاکرێ لە دەروونی ئاکرێ یانی ئەم تیپە لایەنی دەروونی نەماوە ڕووخاوە وەک ئەوەی کە وتم پێشتر هەموو مشکیلەکانی هاندەران کە مەسەلەن بۆ نمونە سەیری بەرشلۆنەیان ئەکرد پێش دەرەنجام سەیری شێوازی یاریکردنیان ئەکرد ئەم تیمە ئاسایی ئەنجامی نەبێ وەکو نازناو وەکو کاس وەکو گەڕانەوە بۆ سەر stage ی نازناو بەڵام بەڕاستی یاری و ناسنامەی یاریکردن لەدەست نەدات چونکە بەڕاستی هاندەری ڕۆحی بەرشلۆنە ئەو هاندەرەی کە مەسەلەن لە هەموو بارودۆخێکا حەزەکا بەرشلۆنە جێ نەیەڵێ حەزەکا بەردەوام بەرشلۆنە چاک بێ گەر ئەنجامیش نەبێ مشکیلەی نییە بەڵام لە ڕووی یاریەوە مشکیلەی بۆ دروست بووە چاڤی نەیتوانیوە سەرکردایەتی ناسنامەیەکی ڕاستەقینەی بەرشلۆنە بکا من هەمیشە وتومە لەو کاتەوە دەست بەکار بووە چاڤی ئەیەوێ شتی خێرا بکا بۆی ناکرێت بەرشلۆنەش پێویستی بە شتی خێرا نییە بەڕاستی بەرشلۆنە پێویستی بە ڕێگایەکی دوورمەودایە ها مەسەلەن ڕێگای ئاڕاستەیەکی هەبێ زۆر دوور و درێژ بێت. باش با من لێرە پرسیارێک بکەم کە گفتوگۆیەکی لەسەر بکرێت و وەکو دواشت بێ لەسەر بەرشلۆنەش باسی کەین. بۆ چاڤی زۆرترین ڕەخنەی بەردەکەوێت لە کاتێکا من هەمیشەم قسەیم کردو و دەیکەمەوە ڤاڵڤێردی بە دوای ڤاڵڤێردیا کیکی سیتی ڕۆناڵد کۆمان چاڤی هەموو ئەم ئەم ڕانەرانی دیکەش کە هاتوون هەمان ئەو کارانەیان کردووە کە چاڤی کردوێتی خولی ئیسپانیا بردوێتی لە دوو ساڵا خولێکی ئیسپانی بردووە سوپەرە بردوێتی چامپیۆنزلیگ وەرزی رابردوو قۆناغی کۆمەڵەکان دەرکرا ئەم ساڵ گەیشتە شانزەی چامپیۆنزلیگ ئەگەر ڕایەنەرەکانی تریش باسەکەن میسیشیان لەگەڵا بووە سواریزیشیان لەگەڵا بووە هەر دەست نیماریشیان لەگەڵا بووە هەر ئەم دەستکەوتانیان نەبووە بەس بۆ هەموو فۆکسەکە چاڤی تاوانباری سەرەکیە لە کاتێکا سەیری کە ئێمە ڕانەرەکانی تریشمان لەبەر چاوەر عەینی شت بوون بگرە یاریزانەکانیشیان باشتر بوون لەم پێکهاتەی ئێستەی چاڤی. ئەزانی کاک محەمۆ یەک شت هەیە لێرە مەسەلەن بۆ زۆرێک لە یانەکانی ئەوروپا ئاساییە ئەنجامی نەبێ و دەرەنجامی نەبێ شێوازی یاریکردنی نەبێ مەسەلەن بۆ نمونە نەچێتە ئەو قۆناغانەی کە قۆناغی هەستیاری و شانازییە بۆ یانەکە، بۆ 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 ئیدارە، بۆ سەرۆک نادی. بەڵام بۆ یانەیەکی وەکو بەرشلۆنە ئاسایی نییە. مەسەلەن سەرکردایەتی یانەی بەرشلۆنە، ئەرک و بەرپرسیارێتی ڕاهێنەرایەتی بەرشلۆنە هێندە ئاسان نییە بەر چاڤی بێت مۆڵەت دا بە خۆی بڵێ من ئەتوانم ببمە ڕاهێنەری یانەی بەرشلۆنە و ئەم قورسایی کە ئیسە بەرشلۆنە هەیەتی و پیا تێپەڕێ من لەسەر شانی بگرم. ئێ باشە یانی تۆ مەسەلەن یانی بەش ئەوان تیژ ناکردوە کاک محەممەد وەکو پێم وتی ئاوا هاتم هەموو وەکە سەسوور بۆ ڕاهێنەرەکان هاتم هەموو بگرە فلتەری بە یاریزانی باشتریشەوە بۆ هاتم ئەزانی بەس کە هەمیشە لە ژێر فشارا بوون محەممەد کاک ڤالڤێردی واقعی زۆرترین بەرشلۆنە لەم جۆرەیە. ئێ ڤالڤێردی زۆرترین تۆ ئەگەر فشاری لەسەر بوو مەبەستم لەوەیە فشاری ئیعلامی ئاوا و ڤالڤێردی فشارەکە دوورخستەوە دابەش ئەگەرنا بێتەوە بەسەر لە هەموویانە بە سەردەمی تەنها ڤالڤێردیا چاڤی بەرشلۆنێکی تا خراپمان خۆ من نەبوو نەبێ محەممەد پشتگیری چاڤی من پشتگیری زان مەسەلە ناکەم پشتگیریەکە بەس نییە مەبەستم لەوەیە بۆ زۆری فۆکسەکە لەسەر سەردەمی چاڤی ڤالڤێردی بەرشلۆنێکی خراپمان نەبوو بەرشلۆنێکی باشمان و بەڵام بەو پێی کە بە ستایلی یاریکردنەکەی. لەوە خراپتر ئەبێ تۆ پارێزگاری لە من ئەنجامی چوار و زانی یەک و فۆکسەکە سێ و هیچ نەکەی لە یە یاری ترا لە لە زانی یانی فۆکس خراپتر فۆکسەکە لەمە زانی هەیە؟ گەڕێتەوە بۆ چی کاک بۆ چەشنە محەمەد؟ ئێستا خراپ مەبەستم نەبووە. کاک محەمەد تخوا یەک پرسیار وەکو ڕاهێنەرێک تۆ دوو ساڵ لەسەر یەک پارێزگاری لە ئەنجامی چوار بە یەک و سێ بە سفر ئەڵێ سوار تا نەگلێ نابێ بە سوار وایە باش باش. کەوتنیە کە کەوتی تۆ بی ئیسفادەی لێ بکەی بۆ داهاتوو ئەم حەزەرە بکەی ئای نازانم من لەمە خراپتر نییە دوو جار دوو ئەنجامی شۆک هێنەر کە ئێمە ئێستا ئەنجامێکی ئەلەم شێوەمان هەبوایە لە قۆناغی شانزە یەکسەرەمان و ئەم تیپە تاو گەیشتۆتە چارێکی کۆتای دوو ئەنجامی بەرشلۆنەمان هەیە کە قەرەبوو کراوەتەوە بەسەر ڤالڤێردیا یانی لەمە خراپترێ ئەنجامی خراپ بوو نکۆڵی لەوە ناکرێ هیچی لیڤەرپوڵ لەمە خراپترێ نا ئەنجامەکان خراپ بوو بەڵام بۆ بۆ سەردەمە ڤالڤێردی باشترین بژاردە بووە زانی کاک محەممەد ڕاستکە کاک بڕیار مەسەلەن ئەزموون و کارکردن و ئەو ئیشەی کە مەسەلەن ڤالڤێردی جێهێشتووە لە بەرشلۆنە، چاڤی بەم سێ وەرزە نەیتوانیوە نیو هێندەی ڤالڤێردیش بکا بۆ بەرشلۆنە، چاڤی ئەمە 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 گومانی تیا ئەمە نییە بێ بە دوو تێگەی، وەرز. بەڵام ئەوەی کە تۆ ئەڵێی فۆکسەکە بۆ لەسەر ڤالڤێردی نییە بۆ لەسەر چاڤییە. ڤالڤێردیش کاتێک کە کەوتە قەیرانی ئەنجام و مەسەلەن سێ بە هیچ و دوو بە هیچ و ڕیمۆنتادای بەسەرا کرا، ئەو بوو یانەکە بیری لەوە کرد و ئاوتی کرد. یانی ڕاستە لە بەرشلۆنە مۆڵەتدان هەیە بە ڕاهێنەر مەسەلەن بێت پڕۆژە وەرگرێت و ئیشی لەگەڵا بکا بەڵام تا ئەو کاتە ئیشەکرێکە سنووردارە یعنی من قەناعەتم وایە هەر کەسێکی تر وایە لە شوێنی چاڤی پێش ئەوەی خۆی بڵێ لە کۆتایی وەرز دەست لە کارە کێشمەوە ئیدارەی بەرشلۆنە ئیزنیەدا. نا خۆ لاپۆرتاش ئەو قسەیەی کرد وتی ئەگەر چاڤی نەبوایە طبعا ڕاهێنەرێکی دیکە طبعا بوایە. یەکێک لەو پرسیارانەیە وە ڕاستی بەڕاستیش لاپۆرتا من کە وتی حەزەکەم یەک چاڤی شتی تریش نەبوایە. بڵێم ئەگەڕێمەوە بۆ نوختە من لە ئێستا پێم وایە لە دوای ئەو لێدوانەی چاڤی کە دەڵێ من لە کۆتایی وەرز دەست لە کارە کێشمەوە تیمەکە ئێستا ئەگەر بچێتە کۆتایی یانە پاڵەوانەکانیش بەبێ ڕاهێنەر ئەڕوات چون بەڕاستی تۆ سەرکردەی ئیشەکە ئیشە ئیشە هونەریەکە دەست لەکار کێشێتەوە، باوەڕی بە پڕۆژەکە نەماوێت، باوەڕی بۆ ئەقڵێتی خۆی نەماوێت کە لەگەڵ ئەم تیمە بتوانێت سەرکەوتوو بێ، من پێم ڕێگەکە وابێ ببڕێ. چارەسەرە کاک محەمەد ئەوەی کە چاڤی کردی بۆ ئەوە بوو کە فشار لەسەر بەرشلۆنە نەمێنێ هەروەکو تۆخێلیش فشار دوێنێ لەس لە ئا هەروەی کە کۆنگرەکەی تۆخێلیش ئەڵێ کردی ئەڵێ ئەمە جگە تباوە لەوەی دوای یارەکە نەڵێن ئەمە جگە لەوەی دەرکرێت و محەمەد کێ یانی ئمە دەرکرێت. دڵنیا بە لەوە ئەمە تەنها بڕیاری خۆیان نییە تابعا. ئەوەی کە بڕیاری خۆیەتی کلۆپە کە هاتووە یانەکە دیمانەیەکی بۆ ساز کردووە بۆشی بڵاوەکاتەوە بەڵام هەردووکیان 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 چ تۆخێلیش و چ چاڤیش لە کۆنگرەی ڕۆژنامەوانی دیارە زۆر جوانە ڵێ ڵێ بەشکەی ترەوە نە پێم نەڵێن دڵنیا بە لەوەی کۆبوونەوەیان لەگەڵا کراوە شیکاریان لەگەڵا کراوە. هاش هەر گیان بیانێڵێ یانی من ڕاستی لەمە زیاترم پێ نییە. هەردوو ڕاهێنەرەکە بە قەتیش پێی دڵنیاییەوانێ نییە. لە ژووری کۆبوونەوە لەگەڵ سەرۆکی یانەکە، لەگەڵ بەڕێوەبەری جێبەجێکار، لەگەڵ بەڕێوەبەری وەرزشی شیکارییان لەگەڵا کراوە، دەرەنجامیان بۆ خراوەتە ڕوو، فشاریان لەسەر بووە، دواتر خۆیان قەرارەکەیان ناوە پێش ئەوەی دوور بخرێنەوانێ. هەردووکیشیان لەپێناو ئەوەی ئەوەیان کردووە کە ئەم وەرزە بە هێمنتر هێمنتر بڕوا بەڕێوە بۆی ئەشزانن هەر دەگمەن چێڵسی نەبێت لە دوو وەرزدا لە نیوەی وەرزەکانا ڕاهێنەری دوورخستۆتەوە بە شێوەیەکی مفاجئ نازناوی چامپیۆنزلیگی بردووە و وەکو دۆخێک هاتۆتە پێشەوە ئەگەرنا زەحمەتە یانەیەک لە نیوەی وەرزا ڕاهێنەر دوورخاتەوە و بتوانێت کێشەکان چارەسەر خۆی بکات. یەک یەک شتی تریش هەیە لەسەر بەرشلۆنە بیڵێین خۆی مشکیلەی بەرشلۆنە لەوانەیە یانە پاڵەوانەکان بەدەست بێنێ بۆ معلوماتان مەسەلەن گەورەترین مشکلە لە بەردەست پاریس سەنجێرمان ئەوەیە یانە پاڵەوانەکان بەرێ باش کە بردی پێی وایە مەسەلەن شتێکی ئیتر ها پڕۆژەکەی دەست پێیەکە بەڵام بەرشلۆنە ئەم قۆناغانەی تێپەڕاندووە بەرشلۆنە ئەمساڵ وەکو ئەسپی ڕەشی یانە پاڵەوانەکان بچێتە نیهای و لە نیهایش کاسەکە بەرز کاتەوە هێشتر هەر مشکلەکانی چارەسەر نەبووە. تەواو. ئەخر ڕاهێنەری تریش بێ هەر چارەسەر نابێ. بەم ئەویان پێکهاتەیە چارەسەر نابێ. ئەویان داهاتووی ئەو بڕیارە ئەزانێ کە مەسەلەن کێ بێتە سەرکردەی بەرشلۆنە وەکو ڕاهێنەر کێ دێنن. بەس لە یاریەکەش یانی ئەوەی کە سەرنجمانە بەڕاستی من دیقەتما لە یاری چامپیۆنزلیگ ناچوو یاریە یعنی تەنانەت ئەوەشم وت بەتام یۆرۆپالیگ بوو هەردوو تیپەکە ئەونەی هەڵەیان هەبوو لە وەستان لە ڕێخستن لە ڕیتمی یاریکردن هێندە ڕێکخراو نەبوون ئەو دەرفەتانەش کە دروست بوو لە ئەنجامی ناڕێکخراویەوە دروست بوو لە ئەنجامی ناڕێکخراوی هەردوو یانەکە لە دۆخێکی دەروونی خراپان لە دۆخی دەروونی خراپە ڕاهێنەر ناتوانێت سەرکردایەتی تیپ بکات. زۆر بەرشلۆنە با بە پێی پێویست لەگەڵ تەواوی تیپەکان و یانەکان قسە بکەین. بڕیار ئینتەر میلان دەست پێ دەکەین. یەکێک لە هەرە باشترین ئەو تیپانەی کە ئاست و شێواز یاریکردنی خۆی فەرز کرد بەسەر تیپەکانە لە کۆی هەرەش دیانەکەی چامپیۆنزلیگ بە مانچستەر سیتیش لەگەڵ کۆبناگنە بە ریال مەدریدیش لەگەڵ لایپزیگە ئینتەر میلان بوو کە بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید پێشکەشی کرد و ئەو ستایشە زۆرەی کە تیپەکەی ئینزاگی ستایشی بواتەوە و ئەوەشی کە جێی سەرنج بوو لای من دوای یاریەکە کە سیمۆنی هاتە دەرەوانێ وتی ئێمە ئەم یاری بۆ یاریمان کرد کە نەهێڵین ئینتەر میلان یاری بکە ئەنی ئەمە قسەی قسەی دوای یارەکە بوو کە سیمۆنی ئەنجامی دا. کاک محەمەد سیمۆنی یەکێکە لەو ڕاهێنەرانەی کە زۆر وردبینە بۆ تیپی بەرامبەر بۆیە تو هەمیشە سەیر کە حسابی ڕاگرتنی تیپی بەرامبەرەکە پێشەوەی خۆی کار بکات حسابی کاردانەی ئەوە کات بۆیە ئەو قسەی کە کردووە لە ئەنجامی زۆر خوێندنەوەی بۆ یاری ئینتەرمیلان کە خۆی یاریزانی کۆنی ئینتەرمیلان بووە خۆی هاوڕێی سیمۆنی ئینزاکی بووە لە ئینتەرمیلان لە خولی ئیتاڵی سەردەمێک ڕاهێنەر بووە بۆیە دەزانێت ئینتەرمیلان ئێستا گەیشتووەتە کوێ بەتایبەت کە کوڕەکەی خۆش ئێستا لە ناپۆلی یاریەکات تێکەڵاوێکی زۆری لەگەڵ ئەو خولەدا هەیە. ئەمە وەکۆی کە سیمۆنی باسی کرد. وەکو دیوەکەی تری ئینتەر میلان کە ئەم وەرزە بە هەمان ئاستۆ دەرەکەوێتەوانەیە من با سەرەتا بگەڕێم بۆ شتێک ساڵی پارەم کاتانە من خۆم هەواڵێکم کرد بۆ گەشتی هەواڵ یانە ئینتەر میلان بیری لە دوورخستنی سیمۆنی ئینزاکیە کرد لەم کاتانەیە وەرزی ڕابردوو لەم کاتانەیە بەڵام دواتر یانەکە گەیشتە یاری کۆتایی یانە پاڵەوانەکان متمانەیان پێ بەخشیەوانێ لە مێرکاتۆی هاوینەدا کۆمەڵێک گرێبەستی تریان بۆ کرد، یەکێ لەوانە مارکۆس تورام، لەگەڵ ئەوەدا چەند یاریزانێکی دیکە لە لە ئەرناتۆڤیچ لە هێڵی ناوەند فراسی لە باڵی چەپ ئەگۆستۆیان هێناوە بۆ شوێنی دیمارکۆ تۆ ئەو باڵە هەستی پێ ناکەیت دیمارکۆ یاریەکە دواتر تامی دۆم ئەگۆستۆیەت یعنی بە هەمان شێوە ئاستێکی بەرز پێشکەش دەکات لە باڵی ڕاست دارمیان یاریەکە دۆمفرێز یعنی بەدیلەکان ئەمە یەکێکە لە خاڵە زۆر جەوهەریەکانی ئینتەرمیلان کە ئەم وەرزە زۆر باش توانێتی پارێزگاری لە ئاستی خۆی بکات و بەرەو پێشی بچێت، کورسی یەدەگی ئینتەر میلان کاک محەمەد زۆر زۆر باشە، یانی تایمی یەکەم ئینتەر میلان بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید هەموو شتێکی جێبەجێ کرد، یانی لە نیوە یاریگای ئینتەر میلانا بە تەواوەتی فشاری کرد، لە ڕووی هێرشبردنەوە زۆر ڕێکخراو بوو، ئەگەیشتە کۆتا لەمسە، هێرشەکانی زۆر بە ئاسانی گەیاندە بەردەم گۆڵی ئینتەر ئەتلەتیکۆ مەدرید، بەڵام دەرفەتی ئاسانیان لەدەستدەدا، ئەمەش باجەکەیان ناوە، تا ئێستا ئێمە قسەی لەسەر ئەکەین ئەڵێ ئینتەر میلان بە ئاست باش بووە بەڵام بە ئەنجام خراپ بۆچی ئەنجامەکان خراپ بووە لەبەرئەوەی یەک گۆڵ متمانەی لەسەر نییە لە یاریی ناو یاریگای واندا میترۆپۆلیتانۆ ئەتلەتیکۆ مەدریدی تیپی یەکەم وەرزە سێ گۆڵی لە ریال مەدرید تۆمار کردووە لە قۆناغی یەکەمە بۆیە توانای ئەوەی هەیە گۆڵ تۆمار بکات و لە جامەکان ناتوانێتی لە ریال مەدرید بەرێتەوانێ بۆیە وەکو ئەنجام ئەنجامێکی باشی نێناوە بەڵام تیپەکە تیپێکی تۆکمە بووە تیپێک بووە کە باڵادەستی خۆی نیشانداوە ئەم تیپە لە خولەکی یەکەم تا خولەکی نەوە بەو توانا جەستەییەوە زۆر باشەوە دەرکەوتووە لە ڕووی دەروونیەوە یاریزانەکان ئەبینیت هەماهەنگیەکی زۆر باشیان هەیە بۆیە ئینتەر میلان ئەم قۆناغە ئاستێکی باشی پێشکەش کردووە، تێپەڕاندنی ئەتلەتیکۆ مەدرید پێم وابێ هێندەی دیکە ئینتەر میلان ئەکاتە پای یەکێ لە پاڵێورەکان بۆی بگاتە قۆناغی چوارگۆشەی زێڕین. باش کاک محەمەد سەرنجی تۆ لەسەر یاری ئینتەر میلان و ئەتلەتیکۆ مەدرید چییە؟ ئەنتەر بە بارودۆخێکی زۆر باشا تێپەڕێت، لە وەرزی ڕابردووش هەر بینیمان کە چی نیشان داوین و من پێم وایە ئەو ئەنجامەی کە بەدەست هێناوە لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید و لەگەڵ دیگۆ سیمۆنیا مستەهەقی خۆی بووە و باڵانسی یاریەکەش پێوەری یاریەکەش مەسەلەن هەموو پێوەرەکان لەلایەن ئینتەر میلان بووە و ئەوەشی کە مەسەلەن بۆ نمونە لە ئەتلەتیکۆ مەدرید و لە دیگۆ سیمۆنی بینی کاک محەممەد بە درێژایی ئەم فترە ساڵەی کە نیشانمانەدا من پێم وایە باوەڕم وایە یعنی تۆ ناتوانی مەسەن ئەو ڕەخنە زانستی لەسەر هەڵچنی کە پێت وایە سیمۆنی ناتوانێت شتی گەورە لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید نیشان بدات و و دەرەنجامەکەی باش بێت و لێی ببینین یاخود خراپ بێت یانی بەجدی ئەوەی کە سیمۆنی ئەیکات لەگەڵ ئەو یانە پێم وایە هیچ مەدەڕیبێک لەم سەردەمە و لەم قۆناغا ناتوانێت لەگەڵ یانەیەکی وا لەگەڵ ئەو کۆمەڵە یاریزانە ئەو شەڕە توانا جەستەی و ئەو مەسەلەن کاک محمد پاشەکشەی نەکردووە ئەتلەتیکۆ مەدرید بەراورد بە شەش حەو وەرز پێش ئێستا؟ من باوەڕم وایە باڵانسی ئیشەکەی ڕاگرتووە سیمۆنی و ئەمساڵیش بە بارودۆخێکی خراپا ناڕوات و دەرەنجامەکانیشی خراپ نین. گەر پێوەری پاریشی ببینین ئەمساڵ ئەتلەتیکۆ مەدریدی ئەمساڵ زۆر لە پار باشترە. زۆر باشترە و یانی ئەگەر بەس پار بە نموونە وەرگرین. بەڕاستی ئەگەر بە وردیش تەماشای شێوازی یاریکردنی سیمۆنی کەی ئەم وەرزە جگە لەوەی کە زۆر دەردی تۆڵەی ها مەسەلەن بۆ منە ئیش لەسەر باڵانسی بچڕانی تیپی بەرامبەر و گرتنی تیپی بەرامبەر و یاریزانی بەرامبەر و شێوازی یاریکردنی بەرامبەر ئەپچڕێنێ بۆ خۆی ڕاستی تۆپ گلەدات و یاری بە تۆپەکە خەسە لە ڕووی بەرگریەوە تیپە و بەرگریە نیە کە خوانفران، گۆدین ئەمانە بەرگریانە کرد کۆکی، گاڤی و فلیپی لویس یانی ئەو سەردەمە بەرگری کردنی ئەتلەتیکۆ مەدرید بەرگری کردنێک بوو کە تێپەڕاندنی هێڵی یەکەمی بەرگری زۆر قورس بوو و هەمیشە بە دوو یاریزان هەوڵی پچڕاندنی تۆپ ئێستا من نابینین ئەتلەتیکۆ مەدرید یانی ئەتلەتیکۆ مەدرید سەرنج بێ بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکرێت بەراورد بە سەردەمی زۆر بەهێزیەکەی لە ڕووی بەرگریەوە. من پێم وانیە پاشەکشەی کردبێت لەو ئایدیا و فەلسەفەی خۆی سیمۆنی و دەستبەرداریشی نابێت و هەتا لەگەڵ ئەو یانە ئیسپانیا ئیش کا بەو نەمەتە بەو شێوازە ئیش ئەکات و بەرەو پێشچوونی پێوە بینی نایەتە دواوە و ئەوەشی کە لەگەڵ ئەو یانە ئەیکات پێم وایە هیچ مدەڕیبێک ناتوانێت جێگرەوەی سیمۆنی بۆ بۆ ئەتلەتیکۆ مەدرید و ئەو قورسایی بێڵێتەوە کە نیشانێدا هەم لە خولی ناوخۆ هەمیش لە یانە پاڵەوانەکان بۆ مەسەلەی ئەنتەرمیلانیش ئەنتەرمیلان بە بارودۆخێکی زۆر باشەوە ئەڕوات ئینکاری لەوە ناکرێت کە بارودۆخێکی جێگیریان هەیە و ڕاستە یاریەکە ئێستا مەسەلەن لە یاری یەکەمیان با بڵێین یەک بە هیچ کۆتایی پێناوە بەڵام یاری گەڕانەوە ئاسان نابێت ئەتلەتیکۆ مەدریش ژمارێکی زۆر قورسە بێت لە بەردەم ئەتەر میلان. خۆی یەک خاڵی زۆر گرنگ ئەوەی کە جیاوازە ئەمساڵ لە ئەتلەتیکۆ مەدرید ئەزانی شێ گۆڵی کردووە لە ئەتلەتیکۆ مەدرید من ساڵانی ڕابردووی بیرمە یا گۆدین بوو یا خیمینێز بوو یا فیلیپی ئەها سەیری کە ینی هەنێ جار دیۆگۆکۆ بەس ئێستا بەردەوام گۆڵەکانی ئەتلەتیکۆ مەدریدی بینی هێرشبەرەکانن مۆراتا گۆڵکارە گریزمان توانی بڵێن لە ڕووی سیستەمی هێرشبەریەوە یانەکە ڕێکخراوترە ئێستا یان یانی بە جدی بەوەدا ئیمساڵ جیاوازتری یاریەکە یانی مەسەلەن هۆکارەکەوە بێ گرنگی زیاتری بێڵی هێرشبردن دابێ یان سیستەمێکی جیاوازی بۆ جێبەجێ بکات. وەڵای ئەکرێ مەسەلەن بۆ نمونە بیری لە تێکەڵەیەک کردبێتەوە لە یانی لە سیستەمی بەرگری و هجومی. وە کاک ئاکۆ پرسیارێکی تایبەتی لێکردم با هەر یەکسەر ئەم پرسیارە لێرە تایبەت بیکەمەوانێ ڕاستە ینی یاریەک هەبوو یاری ئەتلەتیکۆ مەدرید و مانچستەر سیتی بە تایبەتی گێمی دووەمی ئەو یاری ناو یاریگای واندا میترۆپۆلیتان و ئەو فشاری کە خستە سەر مانچستەر سیتی کە من یعنی لەوەتی سیر یاری مانچستەر سیتی گواردیۆلاکەم یەکەم جارە بینم تیپ بەم جۆرە وا کەوت پێتە فشارەوە ئێستا تۆ وەکو ڕاهێنەرێک کاک محەممەد پێت وایە بۆ بەردەوام ناتوانێت ئەتلەتیکۆ مەدرید بەم شێوازە یاریکە؟ وەڵا ئەگەڕێتەوە بۆ حساباتی ئەو یاریزانانەی کە لەگەڵیا ئیشەکەن و بۆ ئەقڵێتی کە خۆی ئەیەوێت سەرفی کا لەگەڵیانا یانی تۆ مەسەلەن بۆ نمونە تۆ مدەڕیبی تیمێک دروستەکەی لەسەر ئاستی بیرکردنەوەی خۆت ئەبێ یاریزان بێنیت. کەواتە توانین بڵێین شتێکی تر ڕاهێنەر سەرەتای وەرز پلانێک دائەنێ تا کۆتای وەرز ئەو پلانە توانێ ئیش کات بەڵام بۆ یەک یاری توانێ پلانەکە بگۆڕێت. تەواو. بە تەئکید وایە. ئەتوانێ بۆ یەک یاری ئەمە جێبەجێ بکات بەڵام تۆ لە سەرەتای وەرزەوانێ لە ئامادەکاریەکانەوانێ ئەم ڕاهێنەرە پلانی ئەی و بی هەیە لەمە زیاتر ناتوانێ. ئەڵێ لە ئاوەکە شاوی کە خەریک بوو خنکای ئەگەر چڵە پووشێکیش بینی بێ دەستی پێوە گری. سوژی زاریەکەویتە لە ئاوەکە. ڕاست ڕاست دروستە. یانی ئەوەشمان بینیوە یانی سەردەمێک بوو یۆڤانتۆس دەست بە ڕاهێنەرایەتی ئەلێگری یاری چوونیە دۆڕان بە یانەی ڕیال مەدرید هەموو جارێک. یان بە بەرشەلۆنە یاری گەڕانەوەی توانی قەرەبووی بکاتەوە بەڵام ئیتر لە کۆتاییەکان هەر پاشەکشەیە کردەوە بۆ حاڵەتە بەرگریەکەی خۆی ئەوە بوو باجەکەی دا گۆڵی بردنەوەی لەسەر تۆمارە کرا یانی بیرمان لەوە کردە باشە بۆچی ئەلێگری لە یاری چوونیشا بۆ بۆ ستایلە یاری ناکات یانی بەم شێوازە یاری ناکات بۆ بێ لە یاری چوونا بە بەرگریەک یاری بکات سێ گۆڵ دوو گۆڵی لەسەر تۆمار کرێت لە یاری گەڕانەوەی هەوڵی قەرەبووکردنەوەی بدات کەواتە ئەمە پلانێکە پێشوەختە خۆی کاری لەسەر کردووە یاریزانەکانی لەسەر بەرمەجە کراوە بۆیە گۆڕینیشی بە بڕوای من ئەستەمە لە نیوەی وەرزا. سیستەم و داڕشتەی پلان لە ئەوروپا مەسەلەن جیاوازترە ئێمە لێرەوە بتوانین بە ئاسانی قسەی لەسەر بکەین یانی مەسەلەن بۆ منە ساڵ هەبووە لە یانەی چڵسیە کاک محەممەد کاک بڕیار مەسەن لە یەک یاریە مدەڕیب توانای ئەوەی هەبووە زیاد لە 60 پلان بگۆڕێت یانی 60 پلانی ئامادەکراوی هەبوو بۆ یەک یاری ئەمە لە ڕووی پلانی بەرگری بۆ هێرشبەری یان لە ڕووی ستایلەکانەوە بۆ نمونە لە باڵەکان و هێرشبەری یان دەقەی یاریکردن کە تۆ ڕووبەڕووی چییە بیت و یانی ئەمە شەستمان دابەش کردوە سەر یاریزانەکان هەمووی تەتبیق هەبێ یانی کۆی گشتی پلانی یاریەکە و بەڕێوەبردنی یاریەکە تۆ مەسەلەن بۆ منە ئەوە بەو جۆرە نییە کە مەسەلەن بۆ منە سیمۆنی دێت شێوازێکی بەرگری بەکارێنێ بەم شێواز بۆ من نەمەتە یاریگا لەگەڵ ئەنتەر میلانە. ئێمە وێنە گەورەکە ئەبینین کە پلانی بەرگرییە، وردەکاری ناو پلانەکە ڕاهێنەر لێی بەرپرسیارە. بەڵێ بە تەئکید. زۆر باش. یەکێک لە ئەنجامەکانی چامپیۆنزلیگ بردنەوەی کۆنسیساو بوو لە ئارتیتا و بردنەوەی پۆرتۆ لە ئارسیناڵ کە ئەمە یەکێکە لە ئەنجامە شۆگێنەرەکان و بەتایبەتی ئەو تیپەی هێرشبەریە بەهێزەی پریمەرلیگ کە هەمووان باسی دەکەن و مان ستایشی دەکەن و رکابەری لیڤەرپوڵ و مانچستەر سیتیەکە لەناو دراگاوە تۆپی نەبووە بۆ ناو گۆڵی پۆرتۆ. ئایا ئەمە بە خوێندنەوەی ئێوە هەمان ئەو وەڵامەیە کە سیمۆنی ئەو کاتەی کە هیچ شتێکی لەدەست نەما لە نێو یاریگای خۆی بەرامبەر بە مانچستەر سیتی لە گێمی دۆما پێشکەشی کرد ئەرسیناڵ بەو خراپیە بەرامبەر بە پۆرتۆ دەربکەوێ خۆی خۆی ئەم ئەم شکستەش لە سەرتاوە بێ باشترە وەک لەوەی لە کۆتایی بێت. خۆی کاک محەمەو کاتێک کە ئەڵێین یانە پاڵەوانەکان ئەبێت چاوەڕێی زۆر دەرەنجامی گەورە و قورس و موفاجەئی تیا بکەین مەسەن ئەگەر لە یانە پاڵەوانەکانا شتی وا نەبینین کەواتە پاڵەوان نیە ئەم یانە کەواتە ناوی نانرێ یانە پاڵەوانەکان کاتێک کە مەسەلەن ئەرسیناڵ پێش ئەوەی بگاتە یانە قۆناغی شانزە و ڕووبەڕووی پۆرتۆ بێت و خۆی ئامادەکا بۆ یانەی پۆرتۆ مەسنەوی یاری ئەنجامدا پێنج یاری بەسەر یەک مەسەلەن شکستی نەهێناوە ئارتێتا شکستی نەهێناوە کە ڕووبەڕووی پۆرتۆ بێتەوە باڵانسی یانە پاڵەوانەکان و قۆناغی شانزەی یانە پاڵەوانەکان ئەو جیاوازیەی نیشانەدا کەواتە هیچ شتێک زەمانی نییە تۆ لە دوایین ساتەکانیشا بێ ڕەنگە یەک بە هیچ یاریگا جێبێڵیت ئەوشمان بینی ئەمە پێوەر نیە لەسەر ئەوەی بڵێین ئارتێتا و ئەرسیناڵ یاریەکی خراپیان کرد بەرامبەر پۆرتۆ، ئەتوانین بڵێین باڵانسی یاریکردنی ئەرسیناڵ باشتر بوو، چاکتر بوو، مەسەلەن پێوەرە زانستیەکەیش لە ڕووی شوتکردن و کۆرناڵ و مەسەلەن هەموو ئەو شتانەی کە دێتەوە بۆ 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 ئامارەکان هەمووی لای ئەرسیناڵە، بەڵام دواجار پۆرتۆ یەک بە هیچ یاریەکەی ئەبات و ئەمەیش یانی بەڕاستی وەکو وتمان ناگەڕێتەوە بۆی بڵێین ئیشی ئارتێتا و ئەرسیناڵ بۆ لە یانە پاڵەوانەکان وەکو خولی ناوخۆ دەرناکەوێت. ئەو باڵانسە گەورەی کە لە خولی ناوخۆ لەگەڵ ئەو یانە زلهێزانەی خولی ئینگلتەرا دەریخات و منافەسە و ڕکابەریەکە بە ئێستیشەوە کە لەگەڵ دوو یانە زلهێزەکە لە ڕیزبەندیایە بۆ لە یانە پاڵەوانەکان ناتوانێ وەرزێک بە گەورەی خۆی نیشاندا. ئایا ئەزموونی ڕاهێنەرەکەیە؟ ئایا مواسەفات و موئەسەسە و مەسەلەن ئەو ئەو کەرەستانەیەتی کە لەبەردەستیایەتی ناتوانێت ڕووبەڕووی ئەو یانە ئەو ئەو پاڵەوانێتە گەورە بێتەوە؟ ئەمەش هەر پێوەر نییە بەڵام ئەرسیناڵ هەر توانای ئەوەی هەیە بە بڕوای من بە بڕوای من هەرچەند ئەنجامی پێشیاری دەستنیشان ناکرێ ئەتوانێت پۆرتۆ تێپەڕێنێت ئەشتوانێت خۆی پەڕێنێتەوە بۆ قۆناغی هەشتی و هێشتر حسابات هەیە لەسەرەوەی کە ئارتێتا بتوانێت لەگەڵ ئەرسیناڵ لە یانە پاڵەوانەکان شتی گەورە نیشان دات. چونکە بەڕاستی ئەنجامێکی چاوەڕواننەکراو ڕاهێنەرێکی پڕ وزەیە. پێکهاتەکەش بەراوردکین جیاوازیی زۆر هەیە لە نێوان ئارسناڵ و پۆرتۆ. بەتەئکید ڕاهێنەرێکی پڕ وزەیە و ئەمجارە بە درێژایی ئەم دوو وەرز سێ وەرزیشە کە لەگەڵ ئەرسیناڵیشەکە شتی باش و گەورەمان لێ بینیوە بەڕاستی تۆ توانی مەسەلەن ها حساباتێک جێ بێڵی بۆی کە لە یاری گەڕانەوە بەڵێ ئەتوانێ پۆرتۆ جێ بێڵێ بەڵام ئەگەر تۆ بە من بڵێی بڵێی چاڤی لەگەڵ ناپۆلی ئەتوانێت چی کا؟ من ئەڵێم بەرشلۆنە ئەتوانێت چی بکا لەگەڵ ناپۆلی، بەڵام ئەگەر ناوی چاڤی بڵێی لە لای من ئەڵێی چاڤی ناتوانێت هیچ شتێ بکا، بەس تیمەکە بە گشتی بەڵام ئەتوانێت ئارتێتاش یەک بەرپرسیارە ئەمساڵ ئەگەر هیچ نەکا بەرپرسیارێتی گەورەیە لەبەرئ هەموو پڕۆژەکەی کۆتاییە دەمساڵ هەموو ئەو مێرکاتۆی بۆی کرا هەموو پارانەی بۆی خەرج کرا و تیپەی بۆی هەرچەندە دروست کرا مێرکاتۆکەی لە زستانی ئەو شەخسامان لەسەر ئەو کرد کامڵ مێرکاتۆکەی ئەو کامڵ بوونەی بۆی کەم و کرا کورتی هەیە محەمەد. لە چ ڕوویەکەوە؟ لە سەرەڕمی یانەکە تۆ گەر هەر لەم یاریەوە سەیری کەی. یانەکە ئاخر کاک بڕیار تۆ مێرکاتۆی نە کاک محەممەد تۆ جیسۆس هەیە نیکیتیا و هەیە من ناڵێم لە پاڵی ناڵێم ئارتێتا بەرپرس نییە من مێرکاتۆ یانەکە هاڤێرتز هێناوە وەکو ئیزافەیەکی هێرشبەری هەر بۆ عەینەن مەرکەز کەواتە زەمبی کارگێڕی من ناڵێم من ناڵێم ئارتێتا بەرپرس نییە ئەڵێم مێرکاتۆ مێرکاتۆکە کەموکورتی هەبووە ئەخ دی و خۆی شەی لێ بەرپرسە هەڵیبژاردووە. ئا جیسو ئاخ تۆ ئارتێتا کە ناکرێت ئێستا تۆ وەرزێ جیسۆس هێنا هاڤێرتز وەرزی داهاتوو هاتووە بڵێی نامەوێ. کە هاڤێرتز هاتووە نەمان بینی هیچ یارییەک لەسەر ڕما یاری بکات لە یان لە غیابی پشت لە هێرشبەرەوە غیابی بووە جیسۆس و نیکیتیا یارییەکە زۆر بە بەس دەگمەن بەس ئەگەر وەکو ئەو دوانە یاری وەکو نەکەن هێرشبەری وەهمی بەڵێ. ئەوە سەرڕمەکە نییە سەریحەکە نییە بەڵام ئێستا تۆ دەبینی لە یاری پۆرتۆیا ترۆسارد یاری کردووە ترۆسارد لە پێشتر لە برایتۆن بەڵێ لە باڵای لە شوێنی مارتینێلی یاری کردووە ینی ئەمیش لە سەرڕم نییە خیسۆز دەبێت ینی ئەرسناڵ مێرکاتۆ کاری باشی کردووە سێی سالیبا کە سێری بنوایت کە سێری زنچینکۆکە ڕایسکە ئۆدیگارکە بەڵام سەیر لەوەدایە بۆ سەر ڕمی یانەکە ینی ئەم یانەیە تواناشی هەیە محەممەد یعنی توانای باشی هەیە لە ڕووی سەرفکردنی پارەوانەیە هەموو هاوینێ تۆی بینی 150 میلیۆن پاوەند سەرف ئەکات یعنی توانێت هێرشبەرێکی سەر ڕمی باشیش بێنێت بەڵام کە نەیان هێناوە ئەوە تا لەم یاریەدا تۆ پرسیارەکە بۆ دەست پێکەی تۆپی ناو گۆڵی نەبووە. ئەخ من من ئاخر دەی ئێستا من پێ دەڵێم تۆ کابرا جیسۆسی هێشتۆتەوە یەک وەرزە جیسۆسی جیسۆس دەکانە ئێستا یاریزانێکی پشت پێبەستراو نییە یاریزانەکە پێکانی وەرز لە دەرفەتی داوەتی ناکرێت تۆ دووەم وەرز یەکسەر تێڵی بڵێ ئەخە پێکانی هەیە چی لێ پێکا لێ بۆیە چی بکەیە باشە نیکیتیاوەی هاڤێرسی شێناوە یعنی هەر وایە ئەخە نیکیتا یاریزانێکی ئەو لە تۆپان نییە تاکو سەکردایەتی تێڵی هێرشبەری ئەرسیناڵ بکات هەڵەکە ئەمە ئەمە یەکێ لە هەڵەکانە ئیتر چ ئارتێتا بێت چی ئیدۆی بەڕێبەری وەرزشی یانەکە بێت کە نەگەشتبێتە ڕێکەوتنە سەر ئەمە یەکێکە لە خاڵەکان خاڵێک ترەوەیە کە ڕەنگە ئەمە هەندێک کات هەیە وەکو ئەفزەڵێت بۆ یانەکانی پرێمەلیگ باس دەکەین ئەڵێین یاری بەهێز زۆرەکەن ئەم تیپانە تۆکمە ئەبن لە ڕووی فکرەوانێ یاریزانەکان فکری باشیان پێ بۆ ناو یاریگە بەڵام دەبینین لە پرێمەلیگ ماندووبوون هەیە یعنی بە تایبەتی یانێکی وەکو ئەرسیناڵ بەراورد بە لێڤەرپوڵ و مانچستەر ستی کە دوو وەرزە ڕکابەری پرێمەلیگەکە ماندوو ئەبێت لە ڕەنگە مانچستەر ستی کێشەی نەبێ ئەیبینین لە سەرەتای وەرزەوە هەموو وەرزێک چەند خاڵێکی گرنگ لە دەست دەدات چەند یاریە خراوە بێ شکستێنێ یەکسان بوونێنێ بەرامبەر برێنفۆرد بەرامبەر کریستال پاڵاس ئا ئەکەوێتە دوای یەکی یەکەوانێ و لە ساڵی نوێ زنجیرێک بردنەوە دێنێت هەموو ئەو خاڵانە قەرەبوو کاتەوە ڕکابەرەکانیشی بەجێ دێڵێتوانێ ئەرسناڵ بە پێچەوانەوە لەبەرەی توانا ڕکابەرەکەی بۆ چەشنە نییە و تیپەکەش تەواو تەواو نەگەشتێتەوە ئاستە ئەرسناڵەوەی کرد ئەرسیناڵ باشترە ئێستا ئەم ساڵەوەی کرد ڕێک ئەوەی تکە تۆ وتی ئەم ساڵەوە تقریبا ئەوەی کرد ئەرسیناڵ ئەرسیناڵ لەبەر زۆر دواکەوت و دوایی هات و سوودی ئەرسیناڵ ئەم لە هەلەکانی ئاخرەوە لە بەناویتیشا باسم کرد ئەرسیناڵ ئەم ساڵ گەشەیەکی تری کردو ئا یەکێ لە خاڵەکان ئەوەیە لە یانە گەورەکانی بردووەتەوانێ لە کۆتا خولەکانە لە پرێمەلیگ گۆڵی تۆمار کردووە و یاری حەسم کردووە و لە دوای مانگێکی شەوانەیە بەرەو خراپی نەڕۆشتووە بەرەو باشی ڕۆشتووە بەڵام سەر ڕایمۆش ئەرسیناڵ هەر ماندووە ئانی تۆ بێی لە پرێمەلیگ ڕکابەری لێڤەرپوڵ مانچستەر سیتی بکەی لێڤەرپوڵ کەم وەرزە لە یۆرۆپالیگایە ماندووبوونی کەمترە لەولاشەوە لە یانە پاڵەوانەکان بەڕاستی قورسە و ستایلی یاریکردنی پۆرتۆش لەگەڵ یانەکانی پرێمەلیگ جیاوازی با هەیە. نەڵێن دۆرتمۆند و ئایندۆڤنیان ئیهمال کردووە، یەک سەرنجی کورتم بۆ بێت لەسەر دۆرتمۆند و ئایندۆڤن و ئەو ئەنجامەی کە بەدەست هاتووە هەردوولا بەشکە ئەو چەند خولەکەی ماومە بابەتی ڕووبەڕووبوونەوەی لیڤەرپوڵ و چێڵسیشی تا ڕادەیەک تیا تاوتوێ بکەین. ئەنجامێکی با بڵێین تا ڕادەیەک دەتوانین بڵێین شایستە بوو، وەک هەمیشە ئەڵێم یاریەکە بۆ هەردوو تیم و بۆ هەردوو ڕاهێنەر تەواو نەبووە، لە یاری گەڕانەوە تەسەوەرم وایە دۆرتمۆند جیاوازتر ئەبێت. دەست خۆش کاک محمد. ڕوبەڕبوونەوەیەکی تایبەت یەکەم نازناوی وەرزی نوێ کە ئەڵێن هیوادارم بە یەکسانبوون کۆتایی نەیەت. 2023 بۆ 2024 یەکەم نازناو لەسەر ئاستی خولەکان سوپەرەکان هی ڕابردووەکە ئەنجامەیرێ ئێمە باسی یەکەم نازناوی وەرزی نوێکەین ڕۆژی یەکشەممە لێڤەرپوڵ و مانچستەر سی لێڤەرپوڵ و چێڵسی لە یاری کۆتایی جامی یانە پیشەگەرەکان ڕوبەڕوو دەبنەوانێ پۆچتینۆ و کلۆپ کلۆپ دواوەرزێتی دواهەمین دەرکەوتنێتی لە پاڵەوانێتی جامی یانە پیشەگەرەکان وەکو پێگاتە طبعا جیاوازێکی زۆرێ با بزانم بۆچوونەکان چین لەسەر یاری کۆتایی کە لەسەر یاریگای وێمبڵی دادەنێت کە لە کۆی هەشت نۆ ڕووبەڕووبوونەوەی ڕابردووی لێڤەرپوڵ و چێڵسی بە سەرجەم گۆڕینی ڕانەرەکانەوە، لێڤەرپوڵ دواهەمین یاری کڵۆپ دواهەمین یاری خۆی لە چێڵسی بردەوانێ. زۆربەی زۆری یاریەکان یەکسانبوون بوو. یەکسانبوونی بێ گۆڵیش. ئیتر بێ گۆڵ و بە گۆڵ و زۆرینەی بێ یەکسانبوون بوو. خۆی زۆر کات مەسەلەن بۆ نمونە کاک محەمەد ئەو ڕووبەڕووبوونەوە ئەو ئەو جۆرە یاریانە لەگەڵ یەکتریدا یانی پێش ئەوەی بگەینە سەر حساباتی ڕاهێنەر حساباتی شەخسیاتی ناوی هەردوو یانەکەیە. کاتێک کە تۆ دەڵێی لیڤەرپوڵ و چڵسی کەواتە یانی بەڕاستی ئەمە لە ڕووی لە ڕووی ها زیهنی و لە ڕووی بیرکردنەوە حساباتێکی تایبەتت بۆ دروست ئەبێ دەبێت ئامادەکاری بۆ بکەی بۆ بینینی سەد لە یاریەکە. سەد بەڵام لەگەڵ ئەوەیشا ئەگەر بێینە سەر ئەم بارودۆخەی کە ئیستا لیڤەرپوڵی پێ تێئەپەڕێ و وەک ئەو ئەو لێدوانەی کلوپیش کە ئەڵێ من لە کۆتایی وەرز یانەکە جێڵم دوای ئەو فەترە پێکەوە بوونەی کە لەگەڵ لیڤەرپۆڵ ئەتوانین بڵێن شتی زۆر گەورە و جوان و پڕۆژەیەکی زۆر زۆر باش جێڵێ لە دوای خۆی بۆ لیڤەرپۆل بە بارودۆخێکی باشا تێپەڕێ ئیمساڵ و تەسەوەرەکەم زۆر لە چڵسی ئامادەترە بۆ بەدەستهێنانی. ئەو قسەی چاڤی شمڵی کڵۆپ ناکا وایە؟ ئەوەی بەرشلۆنە بێ ڕایەنەر بۆ ڕۆشتنی ئەم و ڕۆشتنی هەرگیز هەرگیز چونکە ئەوە بەسم بەڕاستی لە بەراوردکاری بۆ ئەزانی بیکەم. من من یانی ئەگەر تۆ پێم بڵێی چاڤی دوای خۆی چی جێیەڵێت دەڵێم غێری ئەو ئەو خولەی ناوخۆ کە لەگەڵ ئیسپانیا لە لە خولی ئیسپانی بردی مەسەلەن چی جێیەڵێت کە من مەسەلەن شەخسیەن ڕاهێنەرێک چی ئیشی چاڤی وەرەگرێت هیچ جێ نایەڵێت بەس کەواتە توانێ مەسەلەن مورتاحتریش کە. مەسەلەن بۆ منە تۆخێل ئەچێ ئیشی لیڤەرپوڵ وەرەگرێت پێشەوەی ناسنامەی تیپەکە وەرگرێ ئەچێ بارودۆخی کلوب وەرەگرێت کەچی جێهێشتووە. بەس لەو حاڵەتە ئەو کەسە کە بێتە شوێنگرەوەی چاڤیەر کی ئاسانترە. بە تەئکید هیچ چونکە شتی سیستەمێ خۆی نییە لە یانەکەدا شتی خۆی و یانەکە تا ئەوەی جێبەجێ ڕەفزی ئەکا. کات و cancel ی کاتەوانێ ڕاستەخۆ دەچێتە سەر 100% پلانی خۆی. بەڵام مەسەلەن تۆ بچۆ جێگرەوەی کلوبە بەڕاستی هەم بۆ شەخسیاتی یانەکە هەمیش بۆ شەخسیاتی ئەو مدەڕیبەی کە چەند ساڵێکە لەوێ شتی جێهێشتووە و کردوێتی قورسە تۆ بەرگری لێ بکەی پارێزگاری لێ بکەی جا با بگەڕێینەوە بۆی من پێم وایە لیڤەرپوڵ ئامادەترە بۆ یاریە و چڵسی هەرچەنە لەگەڵ پڕۆژێکی تازایە لەگەڵ ڕاهێنەرێکی تازایە خەریکە خۆی دەمجگا لەگەڵ ئەو هەموو شتەی کە ئەوێ بێنێ و بەدەستی بێنێ و بیکە و نیشانیدا هێشتر پێم وایە ئامادە نییە بۆ یاری بۆ ڕوبەڕوبوونەوەی کلوب بۆم بارودۆخی کە ئیستا لیڤەرپوڵی پێ تێپەڕێ. دەست خۆش. بڕیار تۆ بزانم چی تێ لەسەر ئەم ڕووبەڕووبوونەوە و بە تایبەت پۆچتینۆ لە ئێستەوە ئەڵێ ئەڵێ خۆمان بۆ لێدانە یەکلاکەرەوەکانیش حازر کردووە. پۆچەتینۆش پێم وابێ هەر بە هەمان بۆچوونی کاک محەممەد ئەگەر چێڵسی لە یاری کۆتاییە نەبوایە یانی ئەم دویانەیە یان یاری کۆتایی نەبووە یان بەرامبەرەکە چێڵسی نەبوایە دەموو لێڤەرپوڵ دەبێتە پاڵەوان بەڵام چێڵسی هەمیشە لە یاری کۆتایەکانە یانەیەکی قورسە جا هەر ڕایەنەرێکی هەبێت بە هەر پێکهاتەیەکەوە بێت سەرەڕای ئەوەش دۆخی لێڤەرپوڵ دۆخێکی سەقامگیرترە ئەگەر بێت و پێکانەکان رێگر نەبن لەبەرئەوەی ئەو سێ یاریزانە کاریگەری زۆریان هەیە چ محەمەد سەڵاح وەک ئەستێرەی یەکەم چ نونێز چ سۆبۆسلای ئەمانە رۆڵی خۆیانیان هەیە لەناو لێڤەرپوڵا ئەم سێ یاریزانە گەر یاری بکەن ئەوە لێڤەرپوڵ بە باشتر دێتە ناو یاریگاوە لەسەر چێڵسی دەمەوێت یەک قسە بکەم کاک محەمەد من لە سەرەتای وەرزەوە تا ئێستا متمانەم بە پۆچەتینۆ نەبووە کۆی کە بتوانێت سەرکردایەتی ئەم پڕۆژە گەورەیە بکات ئێستاش ئەوە ئەبینم ئەوەی کە پۆچەتینۆ وەکو بیرۆکە هەیەتی دەیەوێت بیگەینە بە یاریزانەکان تا ئێستا نەگەیشتوو یانی بۆشاییەک هەیە لەم نێوەندەدا بیرۆکەی ڕایانە نەگەیشتووە بە یاریزان. عەفو کاک ئەو مشکلەشی لە پاریس سێنجێرمانا هەبوو یانی ئەوە گەورەترین کێشەکە پۆچتینۆ یا یاریزانەکان؟ نا کێشەکە خودی چێڵسیە پێش هەموو شتێ زانی ئەو دۆخی کە چێڵسی دروستی کردووە. زانی من پێم وایە مەسەلەن لە ئەقڵیەتی مدەڕیبەکە خۆیایەتی مەسەلەن گواردیۆلا بۆ ئەچێ ئیش لە سیتی وەرەگرێت و لە دەستی ڕاهێنەرێک وەرەگرێ ڕاستەوخۆ و پلان و فیکر و ئەدا و ئایدای خۆی ئەگەینێتە یانەکە بەڵام پۆچتینۆ بۆ ناتوانێ کلوب بۆ ئەتوانێ ئەو بۆ ناتوانێ. دۆخی ئاخر کلۆپ کلۆپ زۆری پێچوو و جگە لەوەش هەر قسەکەی خۆت ڕاهێنەری دوای چاڤی کاری ئاسانترە لە بەرشلۆنە تا ڕاهێنەری دوای کلۆپ لە لیڤەرپوڵە بە تەئکید بۆیە پۆچتینۆش هاتووە یانەی چێڵسی وەرگرتووە چێڵسی یەکێکە لەو ئێستاشی یانانەی زۆر لەسەر بێ قورسە زۆر. ئێستاشی لەسەر بێ چێڵسی مێژوو لە مانچستەر گەورەتر ینی بەم دوایە ناڵێم من ئەم پێنج نازاوی گواردیۆلا دەرکە کە هێنای خۆ خۆت ئەم پێنج نازاوی گواردیۆلا دەرکەم پێنج پریمەر لیگی ئەو یانەی گەیاندۆتە ئاستێکی دیکە. هەر ناویژی ئەمە جیاواز هەرواز لە دەرەنجامەکە هەر ناویژی لە سیتی خۆت هەر گەورەترە. باسی ئەوەت کرد وتت قورسای ئەم تیپە و ناوەکە وای. چێڵسی دەرەنجامەکەی تۆزێک گەورەتر و تۆزێک ڕەنگە دروستە. قورستر بێ. نا لەسەرەوە وەستانم عەفو کاک برا. نا نا لە سایە بۆچە بەس لە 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 پاریسیش ئەو مشکیلەیە بوو یانی بەڕاستی بالفعل بالفعل منیش لە هاوڕام پاریس ئەو کێشەی پۆچەتینۆ زۆر دیار خۆی بوو. ڕاهێنەرێکی تۆپ نییە، ڕاهێنەرێک نییە خاوەنی فکرەی زۆر باش بێ، لە تایمی دووەما جێدەستی زۆر دیار بێ، ئەوەی لە توتناما کردی تەواوی ئەم ڕاهێنەرە لەویایە وەستا، بەڵام لەگەڵ ئەوەشا بەڕاستی دۆخی چێڵسی یانی هاوکاری هیچ ڕاهێنەرێ ناکات، یانی تۆ هەر ڕاهێنەرێ بێتە چێڵسی یانی ئاسوودە نییە، تۆ بێ 400 ملیۆنی بۆ سەرف بکەی لە هاوینە ئەم ڕاهێنەرە خەیتە ژێر چ فشارێکوانێ، زۆرێ لە گرێبەستەکانیش دڵنیا بە لەوەی کە داخوازی ڕاهێنەر نەبووە. ئەزانی پێوەری ئەقڵێتی مودەڕیب مەسەلەن تەحدید کراوە، یانی سنووردارە، ئێستا من پێم وایە باڵانسێک هەیە لەسەر بیرکردنەوەی دیزێربی کە مەسەلەن یەکێک بێت لە بژاردەکان بێت بەرشلۆنە وەرگێ من پێم وایە سەرکەوتوو نابێت چکە و جۆرە ڕاهێنەرانە پێم وایە لەگەڵ ئەو جۆرە یانە ناتوان سەرکەوتوو بن کە فشاری میدیاییان لەسەر نییە کە دوو کە یاری ناوی بەرەوە سێ آ یاری بدۆڕێن هیچ کەس زۆر کێشەی نییە ئاساییە زۆر جوانە. ئاساییە تێگەی بەڵام تۆی مەسەلەن لیڤەرپوڵ وەرەگری مەسەلەن سیتی وەرەگری ڕیاڵ مەدرید وەرگرە تۆ سێ یاری ئەنجامت نەبێ موشکیلەت بۆ ئەم دروست ئەبێ. کوالیتیەی ئێستای یاریزانانی بەرشۆنە بۆ ئەقڵێت و یاریکردنی دیزێربی قورسە لەبەرئەوەی کە دیزێربی کە لە هێڵی بەرگریە بەو دروستکردنی بینای هەجمانە زۆر قورسە تیپێکی وەکو بەرشۆنە جێبەجێی بکات بەتایبەتی کە لەژێر فشاریشا بن. دروست. بەڵێ دەستان خۆش بڕیار گیان دەست سپاس. خۆش کاک محەمەد زۆر دەست سپاس خۆش کاک سپاس محمد گیان سپاس بۆ ئێوەش. بۆ سەرنج و تێبینەکانت سپاس بۆ هاوکارانی خۆشەویستم تا هەفتەکانی داهاتوو لە گفتوگۆی دەرو یاریگا بەوی بەڕێز و خۆشەویست دەگەینەوە شاد و کامەران بن خواتان لەگەڵ.